هەبوو نەبوو لە ناو دارستانێکدا زەڕافەیەک دەژیا کە بە دایمە سەری لە ناو لقی دارەکاندا بوو. ئەم زەڕافەیە ناوی بەرزە بوو. گەردنی بەرزە ئەوەندە درێژ بوو کە جگە لە لقی دارەکان و ئاسمانی شین هیچی دیکەی نەدەدی. بەرزە شانازی بەو گەردنە درێژەی خۆیەوە دەکرد. من زۆر بەرزم ئەوەتا لەسەر ئەوەی من تەنیا ئاسمان هەیە و هیچی دیکە نییە. هەموو ڕۆژ و شەوان بەرزە لە ناو دارستاندا دەگەڕا و کەسی نەدەبینی. هیچ سەرنجی نەدەدا کە قاچی لەسەر چی دادەنێ. هەر بۆیە زۆر جار پێی لەسەر گوڵە جوانەکان دادەنا و دەیشەمزاندن. بەڵام نە گوڵەکان و نە هیچ شتێکی دیکە بۆ بەرزە گرنگ نەبوو. لە ناو دارستان دوو کیسەڵ هەبوو کە چەند ساڵ بوو چاوەڕێی منداڵ بوون. کیسەڵەکان هێلکەیان کردبوو. هەموو کات بە دەوری هێلکەکانەوە بوون و بە گۆرانی دەیانگوت. چەند ساڵە چاوەڕێی تۆین، شەو دێ ڕۆژ دێ خەم دەخۆین، هیوادارین بەرپێنی خۆت لە هێلکە دەربێنی، شاد بین بە بینینی تۆ، خۆشە پێکەنینی تۆ، ببین دەست لەملانەی تۆ، بدەن گوێ زەبانەی تۆ. لەناکاو شتێکی زۆر گەورە کەوتە ناو هێلکەکان. بەرزە بێ ئەوەی بزانێت چی ڕوویداوە لاقی لەسەر هێلکە شکاوەکە هەڵگرت و ڕۆیشت. بەرزە هەروا بێ ئەوەی بڕوانێتە بەر پێی خۆی بە لەخۆبایی دەڕۆیشت. ڕۆژێکیان هەموو ئاژەڵەکانی دارستان خەریکی ئامادەکاری بوون بۆ ئەوەی جێژن بگرن و شاد بن، بەڵام بەرزە قاچی خستە ناو شیرینی و خواردنی ئاژەڵەکان و جەژنەکەی لێ تێکدان. بەرزە هەروا کە دەڕۆیشت قاچی خستە سەر دڕکێکی زۆر تیژ و شەی گەیشتە ئاسمان. بەرزە گەردنی درێژی خوار کردەوە و بینی ئەو هەموو ئاژەڵە لە دەوری قاچی کۆ بوونەتەوە و بەتەمان دڕکەکە لە قاچی دەربێنن. وای دەزانی لەبەر ئەوەی گەورەیە پێویستی بە هاوڕێ نییە. بەرزە بە بینینی ئەو هەموو هاوڕێ چاک و بەکەڵکە زۆر دڵخۆش بوو. هاوڕێیان دەبێ بڵێم باش بووە و دڕکە چوو بە قاچی مندا بووە هۆیەوە ئێوە ببینم. هەموو ئاژەڵەکان کەیفیان ساز بوو جەژنیان گرت.